دەچینە تەوەری دووەم کە باز گفتوگۆ دەکەین لەسەر نەخۆشیەکانی پێست یاخود کێشەکانی پێست کە دەزانین لە ئێستادا زۆربەی هاوڵاتیان بەدەست وشکبوونی پێستەوە دەناڵێن. ئێمە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکەمان کە زۆر بەڕێز خاتوو ڕۆژان عەبدولکەریم ساڵی میوانی ئەم تەوەرەیەمان دەبێت. خاتوو ڕۆژان زۆر بەخێر بێیت، سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس. خاتوو ڕۆژان بەخێر بێن. زۆر سوپاس. سەرەتا ئەمەوێ بپرسم بزانین هۆکاری وشکبوونەوەی پێست چییە؟ بۆچی پێست وشکە بێتەوە؟ بەڵێ ئەڵبەتە ئاشکرایە کە پێست ئەو ئەندامەی جەستەیە کە بەرکەوتنێکی ڕاستەوخۆی لەگەڵ کەش و هەوایە هەیە و ئەرکێکی گەورەشی هەیە ئەوەش پاراستنی ئەندامەکانی ترمانە ئەندامەکانی ناوە لە ڕێگەی پێستەوە ئەتوانین خۆمان بپارێزین لە زۆر کێشەی جۆراوجۆر نەک تەنها کێشەی پێست بەڵکو کێشەی تر کە پەیوەستە بە ئەندامەکانی ترمان وای ترش بە پێچەوانەوە ئەگەر خۆپارێزیەکی باش نەکەین ئەکرێ تووشی زۆر کێشە بینەوە. بە نسبەت کێشەی وشکبوونەوە ئەوەیە ئەگەر بەرکەوتنی زۆرمان هەبێ لەگەڵ هەتاوە یان زیاد لە پێویست پێستمان تەڕکەین بەرکەوتنی زۆرمان هەبێ لەگەڵ ئاوە پێستەکە بە شێداری ڕانەگرین ئەما بێتە هۆی وشکبوونەوەی پێستمان هەروەها بەرکەوتنی زۆر لەگەڵ پێکهاتە کیمیاویەکان زۆر کەلوپەل بەکارهێنین ئێمە کەم تا زۆر بەڵێ. ڕۆژانە ئێمە بەلانی کەم لەوانەیە 4 بۆ 5 شت بەکاربێنین جا چ بۆ پاکراگرتنی جەستەمان بێ یاخود ئەو کەلوپەلانی لە ماڵە بەکاری ئەهێنین بۆ پاکەوەکردنی ماڵەمان بێ ئەمە پێکهاتەی کیمیایی زۆر لە خۆ ئەگرێ زۆر جار ئەمانە ئەبنە تووشی کێشە و بە پێش هەموو شتێ تووشی وشک بوونەوەمان ئەکەن و. زۆر باشە خاتوون باست لەوە کرد کە نابێت زۆر پێستمان تەڕ بکەین. بەڵێ. کەواتە ئەبێ لە شەو و ڕۆژێکدا چەند جار دەم و چاو مەفروزە کە بشۆردرێ چونکە هیوا هەیە کە نەخۆشی OCD هەیە وازواسی زۆر ئاو بەکارەهێنێت زۆر دەم و چاو ئەشوات کەواتە خۆی لە ڕووی تەندروستیەوە ئەبێ لە شەو و ڕۆژێکدا چەند جار دەم و چاو بشۆرێ باشترە کە ئەمەش دوور دەخاتەوە لە وشکی پێست. بەڵێ وەکو شۆردن کە ئێمە کاتێ بە پێی ئەوترێ شتن کاتێک کە بڵین پاکەرەوە بەکارێنین غەسول بەکارێنین ئەو شتانی کە کەفەکەن لە 24 سەعاتە بەڕای من تەنها جارێک پێویستە بەڵام وای جارەش ئەبێ لە چ کاتێکا بێت؟ کاتی شەوان ئەبەرەوەی لە شەوانێ لە دوای کاتی شەوەی خانەکانی پێست تازا بێتەوە چەند سەعاتێکی پێچێت تاکو بڵین بەیانی پێویست ناکات تۆ دووبارە پێستەکەت بشۆیتەوە چینێک دروست دەبێت لەسەر پێست کە بریتین لە چەوری کێراتین خانەی مردوو ئەمە سوودێکی زۆری هەیە بۆ پێستەکە کە پێستەکە پارێزێ لە وشکبوونەوە ئەی پارێزێ لەوەی کە ئەو شێی کە لە ناو لەشمانە لە ناو خانەکانی پێستە واکا کە نەیەتە دەرەوە بەڵام ئەگەر ئێمە زیاد لە جارێک و دوو جار و سێ جار بیشۆین چۆن بڵێی وەکو ئەوەی لە خانوویەکا دانیشتبێتی و سەقفێکت نەبێ هیچ شتێک نییە کە بتپارێزێ ئەمەش باش نییە بەڵام وای تر ئێمە بەیانیان هەڵەسین تەڕیەکەن یاتی کاتی دەست نوێژ شتن ئەمە شتنی پێ ناوترێ لەبەرەوەی سابوون بەکار نایەنین ئێمە لەو کاتانە زیانەکەی کەمترە بەڵام زۆر باش. من یعنی ئەو پرسیارە دروستە بێ کە بێگومان پێستی دەستمان لەگەڵ پێستی دەموچاو لە خانمانیش و لە پیاوانیش زۆرترین با بڵێن بەرکەوتنی لەگەڵ جەوی دەرەوە هەیە زۆر جار ئەوان تووشی گرفت دەبن. بەدەر لەو حاڵەتانەی کە ڕاستەوخۆ بە خۆرە، بە ساردییە، کە بە سووتاندنە، بە گەرمییە پێست تەئسیر دەکا. وەکوو پسپۆڕی جەنابت کە چارەسەرکارێکی بواری پێستی، هیچ جۆرە لە خواردنێک، هیچ جۆرە لە کەش و هەوایەکی جیاواز کاریگەری لەسەر پێست دەکا؟ بۆ نموونە لە ناوەوە ئیعاز بدرێ بۆ ئەوەی پێستەکە لە دەرەوە تێک بچێ یاخود وشک بێتەوە یان بە پێچەوانەوە؟ کەشوهەواکە دەوری زۆر زۆرە ئەمە هەتاوەکەیە ڕەشەبایە ئێستێ لە زستانا هەوا زۆر ساردترە بێ ئاوەکەمان ساردترە بێ ئەمە هەمووی کاردانەوەی خۆی هەیە لەسەر پێستەکە واکە پێستەکە زۆر زوو وشک بێتەوە بەو شێوەی لە ڕێی بەکارهێنانی شێدارکەرەوەی بێ یان پاککەرەوە ئەو شتانی کە بە شێوەیەکی گشتی کە بەکاری ئەهێنین کاتێک کە کەش و هەوا ساردە بە تایبەت ئەبێ گرنگی بەوە بدەین ئەو شتانەی کە بەکاری ئەهێنین چەوری زیاتر لە خۆی بگرێ تاکو چەوریەکی زیاتر بێ ئەمە واکا کە باشتر و ماوەیەکی دوور و درێژتر کە پێستەکەمان بە شێداری بمێنێتەوە. مەبەست لەو بەکارهێنانی ئەو کرێمەی لە دەست دەدرێ یان مەسەن خواردنێک کە بخورێ؟ شێدارکەرەوە مەبەستی شێدارکەرەوە ئەو بەڵێ ئەو بڵین ئەو بەرهەمانی کە بەکاری ئەهێنین ئێمە بە شێوەیەکی دەرەکی جا چ بۆ دەس و پلمان بێ چ بۆ دەم و چاومان بێ و بە شێوەیەکی گشتی بۆ جەستەمان. زۆر باشە پێستی چەور و وشک چۆن جیا بکەینەوە چونکە ئێستا هەندێک کەس هەیە ئەڵێ من کە دەم و چاوەشم پێستی وشکە بێتەوە ها توێکێک هەڵەیە هەستەکەی کە ئەمە وشکە بەڵام لە هەمان کاتیشا ئەبینی کە زیپکە لەسەر پێستی دروست دەبێت ئەو قسەیەش باوە ئەڵێن هەر پێستێک کە ئەگەر زیپکە لەسەری دروست ببێ ئەمە پێستێکی چەورە بەڵام لە کاتێکیشا کە بینی ئەیشەی وشکە بێتەوە ئەمن چۆن ئەم جیاوازیە دروست بکەم بەڵێ. بزانم. ئەوەی کە من سەرنجم داوە لێرە تێگەیشتنێکی زۆر جار هەڵە هەیە بەداخەوە وەکو جەنابت باست کرد زۆربەی کەس وازانێ هەر پێستێک کە زیپکە دەربکا ئەمە پێستێکی چەورە بەڵام زۆر جارە بینی بە پێچەوانەوەیە کاتێک کە پێستەکە زۆر وشکە ئەمەشە بێتە هۆکارێ بۆ دروستبوونی زیپکە کەسی وامان هەیە پێستەکەی چەورە بەڵام ئەمەنە ئەیشوا ئەوەنە بەرکەوتنی هەیە لەگەڵ ئاوە یان بەردەوام ئەڵێ من پێستم چەورە ئەو کەلوپەلانە بەکارەهێنێ کە وشککەرەوەن جا چ لە پاککەرەوەیا بێ لە کرێم و شتا بێ یان زۆر جار نەخۆشمان هەیە چارەسەر وەرەگرێ لای پزیشک کە ئەو عیلاجانەی بۆ ئەنووسرێ کە وشککەرەوەن ئەمە نابێ بۆ کاتێکی دوور و درێژ بەکار بهێنرێ. لەوانەیە پێستەکەی ئەگۆڕێ جۆری پێستەکەی ئەگۆڕێ بۆ چەور دوای ئەوە تۆ بێ لەسەر ئەو فکرەیە لاچی کە من پێستم هێشتا چەورە پێست قابلی گۆڕانە. مەبەستەوەی لە وەرزەکانە ئەگۆڕێ گۆڕانکاری بەسەرایەت لە وەرزەکان لە وەرزی زستانە کە بەرەو سەرما ئەچین هەمیشە عادەتەن پێست وشکە بێتەوە. بەڵێ. لە وەرزی هاوینە ئەبینی پێست زیاتر پەڵە دروست چەورترە بێ بەڵێ چەوری زیاتر ئەڕێ بەڵێ هەر بە شێوەیەکی گشتی نەک تەنها لە بڵین لە هاوینە یان لە زستانە ئەکرێ پێست بگۆڕێ بەردەوام پێست قابیلی ئەوەی هەیە کە بگۆڕێ جا زۆر گرینگە ئێمە ئاگامان لەوە بێ ئایا پێستی من ئێستا چ جۆرە زیاتر بەلای وشکیە ئەڕوا بەلای چەوریە ئەڕوا بەپی ئەوە شت بەکاربێنی جا چ ببورە پرسیارەکەی من پێشتر لەوەیا بوو من چۆن بزانم کە پێستم چەورە یاخود وشکە لەوانەیە من خۆم وا هەستم کردبێت کە پێستم وشکە بەڵام کە سەردانێکی پزیشکێکم کردو پێی وتوم کە پێستی چەورە. پێستێک ئەگەر چەور بێت پێستی چەوری پێ وترێت تەنها دەموچاوەکە چەور نییە ناوسەری زۆر چەورە سەرسنگی پشتی کێشەی زیپکەی زۆری هەیە جا بەس هەست بکەی چەوریەکی کەم لەسەر لوتت ناوچەوانت هەیە ئەمانە تەنها پێسێکی پێستی تێکەڵی پێ وترێ لەو کاتانە و زۆر گرینگە هەستەکەی T-zone ی پێ ئەوترێ لەوانەیە T-zone ەکەی چەور بێ بەڵام ڕوومەتی ژێر ملی ئەمانەی زۆر وشک بێ ئەبێ پێش چەوریەکە تۆ بیرت لای بەشە وشکەکان بێ لەبەرئەوەی گەر تۆ شتێک بەکار بێنی وشککەرەوە بێ ئەو بەشە وشکیەت زیانی پێ ئەگا لە وشکیەوە ئەگۆڕێ بۆ سووربوونەوە بۆ ناڕەحەتی ئەکرێ بگۆڕێ بۆ ئەگزیما جا پێش چەوریەکە بێ چارەسەری وشکیەکەت بکەیت و بیرت لای ئەوە بێ. خاتوو ڕۆژان ئێستاکە با بڵێین لە کۆمەڵگای کوردی ئێمە قسە بۆ بینەران ئەکەین کەوا گوێیان لێمەیە لێمان تێگەن بەشێکیان مەسەلەن کێشەی پەڵەیان هەیە دروستبوونی زیپکەیان هەیە سووتاویان هەیە یاخود ڕەنگە بیانەوێ پێستیان ساف کەنەوە یاخود سپی کەنەوە گۆڕانێکی سادە لەو بە شێوەیەکی گشتی ئێستا ڕاهاتوین هەمووی مەوادی کیمیایی و ڕەنگە بەکارهێنانی کۆمەڵێک تەکنۆلۆژیای ڕۆژ لە کاتی خۆیان نەبێت یاخود زووتر بێت، ئەمە سەرلێشێواوێکی دروست کردووە واشی کردووە کەوا ئەو کەسانەی عیلاجەکە بەکاردێنن با بڵێن سوودێکی باشی لێ نەگەیەن. بەڕێزتان وەکو پسپۆڕێک لە بواری چارەسەرکردنی پێست لە ڕێگەی سروشتی و گیراوە دەرمانیەکان ڕێنمایی چیە بۆ کەسانێک بۆ نمونە بیانەوێت پەڵەیەکی سادە لەسەر چاویان لابەن لە ژێر چاویان لابەن کە ڕەنگە بیەوێ بە لیزەر بیکا ئەمە بەڵام ڕەنگە بە گیراوەیەک بتوانێ ئەم چارەسەر بکا یان باشترە بە چۆن کام قۆناغانە ببڕێ بۆی چارەسەرەکە وەرگرێت؟ من بەردەوام ئەڵێم ئەگەر ڕۆتینێکی سادە و باشمان هەبێ ڕۆژانە هەموو کەسێ جا گەر کێشەمان هەبێ یان ئەو کەسێک کە کێشەی نییە ئەگەر ئەو ڕۆتینە پەیڕەو بکا تووشی کێشە نابێ ئەوەشی کە کێشەی هەیە ئەو ڕۆتینە پەیڕەو بکا وردە وردە کێشەکانی چارەسەرە بێ ئەو ڕۆتینەش مەبەستم ئەوەیە بەکارهێنانی دژە خۆر پێش هەموو شتێ بە تایبەت لە وڵاتی خۆمان کە کەش و هەواکەمان بە تایبەت لە وەرزی هاوینە هەتاوەکەمان زۆر بەهێزە بەکارهێنانی دژە خۆر زۆر گرینگە بە زستان و بە هاوینیشە. دوای ئەوە بەکارهێنانی پاککەرەوەیە وەکو جەنابە فەرموو زۆر پەڵەمان هەیە تەنها بە بەکارهێنانی پاککەرەوە لا ئەچێ یان بە شێدارکەرەوەیە. زۆر جار کە خانەکانی پێست کە پێست ڤیتامین و کانزای کەمە کە خواردنی کەمە ئەمە بێتە هۆی دروستبوونی پەڵە، دووڕەنگی، ڕەونەق کەمە بێتەوە. جا بەکارهێنانی دژەخۆر وەکو وتم پاککەرەوە، کرێمێکی شێدارکەرەوەی باش، ئەو کەسانەی کە پەڵەیان هەیە سەرەتا ئەتوانن بە کرێمی پەڵە دەست پێ بکەن، ئەگەر پاککەرەوەکە یان ئەم کرێمی پەڵەیە سوودی نەبوو دوای ئەوە ئەتوانین پەنا بەرینە بەر تەقشیر یان شتێکی تر وردە وردە چارەسەرەکە دەست پێ بکەین. گونجاو نییە یەکسەر پەنا بەرینە بەر لێزەر و عیلاج وەرگرتن لە ڕێی لێزەرەوە. ئەگەر پێستێک لەیزەری زۆری بەکارهێنابێت ئایا باس لەوە ئەکەن کە هەر دەموچاوێک ئەگەر پەڵەی هەبووبێ پێشتر لەیزەری بەکارهێنابێ دواجار بە کرێم ئەو پەڵەیەش لاناچێت ئەم شتەیە ڕاستە یاخود چارەسەری هەیە لای ئێوە؟ هەندێک جۆری لێزەرمان هەیە بەڵێ لەبری ئەوەی لێ پەڵەکە باشتر بکا کەمتری بکاتەوە وا ئەکا ئیخاتە قوڵایی پێستەوە. ئەمە چ جۆرێکیانە؟ ئەمە سیۆتوا وای لێکە. مەبەستی کاربۆنیە؟ نەخێر ئەوە شتێکی ترە کاربۆنی. باشترین جۆری لەیزەر کامەیە کە ئەگەر بەکار بهێنرێ بۆ پێست ئەگەر شارەزاییت هەبێت ببورە. وەرچەندە عیلاجەکان بە لێزەر تەخەسوسی من نییە من زیاتر گیراوەکانە لە ڕێی گیراوەکانەوە ئەو پێکهاتانەی کە گیراوەکان لە خۆی ئەگرن با نەچینە زۆر باشە کەواتە چارەسەرە بێت بە گیراوەکانی تۆ؟ ئەگەر بڕاتە قوڵایی پێستەوە؟ وەڵا ئیتر نازانم. وەکو وتم من سەرەتا بە پاککەرەوە دەست پێکەین بە پەڵە دەست پێکەین بەڵێ نەخۆشیەوەمان هەیە زۆر پاککەرەوە مەبەستت چییە؟ ئایا ئەویش دەرمانە گیراوەیە بەکاری ئەهێنیت و شێوازی بەکارهێنانەکەی چۆنە؟ پاککەرەوە ئەو شتەیە کە بۆ شتنی شۆردنی دەموچاومان بەکاری ئەهێنین. من ئەگەر باسی بڵێین بەرهەمەکانی خۆم بکەم لە زۆربەی زۆریا لە پاککەرەوەکەشە ئەو جۆرە پێکهاتانەم بەکارهێناوە کە هەندێک جۆری جیاواز لە ئەسید کە توانای یەکخستنەوەی ڕەنگی ڕوخساریان هەیە. ئەو پاککردنەوەیە چۆنە ببورە شێوازی ئەو پاککردنەوەیە؟ ئێمە دوو جۆری جیاوازمان هەیە من لە براندەکەی خۆما باسی ئەکەم یەکێکی کەفە و یەکێکی جێڵە کە بۆ زۆربەی جۆری پێستەکان گونجاوە ئەوەی ترمان لە شێوەی کەفە کە زیاتر بۆ ئەو کەسانە گونجاوە کە کێشەی زیپکەیان هەیە ئەو جۆرە زیپکەی کە هەوکردنی لەگەڵایە ئەو پێکهاتانی تیایە کە زیپکەکان هێمنەکاتەوە و ڕێگە لە دروستبوونیان نەگرێ. پاککەرەوەکە کەفەکە، جێڵێکە، تۆ شەوانە دەموچاوی پێ پاکەکەیتەوە، جا وەکو وتم ئەو ئەسیدانە تا ڕادەیەکی باش توانای ئەوەیان هەیە ڕەنگی دەموچاو یەک بخەنەوە، ئەو پەڵانەی کە زۆر سەتحیە ئەو پەڵانە لا ئەبا دوای ماوەیە لەگەڵ بەکارهێنانی ڕۆژانەیان کاڵی ئەکاتەوە، بەڵام ئەو پەڵانەی کە قوڵترە ئەوا بێ کرێمی بۆ بەکاربێنی و چارەسەری تری بۆ بەکاربێنی. بابەتێکی تر هەیە بۆ نمونە ئەندامێکی جەستە زۆر جار چەوری خوێن لە دەمارەکان هەیە ئەڵێن لیمۆ و زەنجەفیل و سیر و کۆمەڵێک بابەت هەیە لەوانە دەڵێن سوودی هەبێ هیچ شتێک هەیە خۆراک بێ بۆ پێست لە خواردنا بیخۆی وا بکا کۆلاجینی ناو پێست یاخود چوزانم سیۆکی پێست وا لێ بکا ڕەونەقدارتر بکا ببورە هەر بۆ ئیزافەی ئەو قسەی شوان زۆر کەس هەیە کە ئەڵێ من توێکڵی میوە بەکارئەهێنم بەڵێ. کە میوەکە ئەخۆم توێکڵەکەی بەکارێنم ئەیەم لە پێستم ئایا شتی وا شتی زۆر زۆر باشمان هەیە بەڵێ میوەکان بە شێوەیەکی گشتی ئەڤۆکادۆمان هەیە ماست و ئەمان ناتوانین بەکاری بێنین هەنگوین پرتەقاڵ مۆز ئەمان ناتوانین هەر هەمووی بەکار بێنین سوودی وەکو مەساجیان بۆ بەدەر وەکو ماسک ئەتوانین بەکاری بێنین تێکەڵی بکەین لەگەڵ شتی ترەیان بڵین هەر میوەیەک بە تەنیا باسی ئەڤۆکادۆمان کرد یا ماست مەبەستەوەی هەموو جۆرە ماستێکە بێت؟ ئەبێ شێدارکەرەوە من هێمنکەرەوە بەڵام لەوانەیە زۆر تاقەتی ئەو شتەمان نەبێ بەردەوام دابنیشین شت تێکەڵ بکەین و ئەبێ یەکسەری بیکەیت و بەکاریشی بێنی بەڵام وەکو سوود سوودێکی سوودی هەیە بای خۆی سوودی هەیە بەڵێ. زۆر باشە کەواتە خاتوو ڕۆژان لەو گیراوانەی بەڕێزتان بەرهەمی یەنن بۆ چارەسەرکردنی پێست بە گشتی ئەو چارەسەرانە چین واتە بۆ نمونە بڵێین سوتاویە پەڵەیە زیپکی هەمووی ئەوەی کە بەو گیراوانە کرێ چارەسەر بکرێ و پێویست نەکا شتی تر بەکار بێنین. بەڵێ ئێمە کردوومانەتە چەند بەشێکەوە ئەو بەشی پاککردنەوەی دەموچاو کە باسمان لێوە کرد دوو جۆری جیاواز پاککەرەوەمان هەیە دوای ئەوە دێینە سەر شێدارکەرەوەکان ئەوەش دووسێ جۆری جیاوازمان هەیە لە ئێستاە کرێمێکمان هەیە خواستێکی زۆری لەسەرە خۆشبەختانە کە کرێمێکی ڤیتامینە ڤیتامین و کانزای زۆر زۆر لە خۆگرێ ئەمە کرێمێکە توانین زۆربەی کات بەکاری بێنی وەکو کرێمی شەوانە کرێمی ڕۆژ. ئەمە کرێمێکی دژە چرچیە زۆر کەسمان هەیە ئەڵێ دەمچاوم زۆر ڕەنگ یەک ڕەنگ بۆتەوە پێی وەکو وتم هەر کاتێک کە خانەکانی پێست خواردن وەرەگرێ ڕەونەق ئەدا بە پێستەکە. هەندێک دووڕەنگیمان هەیە ئەوەشمان بۆ لا ئەبا. کرێمێکی دژە چرچیە، کرێمێکی کۆلاجینە توانی بڵین واکە کۆلاجین زیاد چالاکتر بێ و زۆرتر دروست بێ لە پێستا. دوای ئەوە کرێمێکی ترمان هەیە بە هەمان شێوە خواستێکی زۆری لەسەرە خۆشبەختانە کرێمێکی ئەگزیمایە. بە تایبەت ئەو نەخۆشانە بەکاری ئەهێنن کە کێشەی ئەگزیما و سەدەفیە و وشکی پێستیان هەیە. هەستیاریان هەیە بۆ نموونە بەزاهی هەیە هەستیاری هەیە بە جل و بەرگی بە جل لە خوری دروست کرابێ هەر کەسە و بە جۆرێک بۆ ئەوانەشە بێت؟ بەڵێ هێورکەرەوەیەکی زۆر باشە بۆ بۆ کەسی گەورە و بۆ مناڵان زۆر زۆر مناڵ بەکاری ئەهێنێ. خەڵکی زۆر ئەوەی پێ خۆشە کە بێ کێشەن بەرهەمەکان. زۆر باشە ئەم بەرهەمانەی تۆ تەنها بۆ ئەو تەمەنانە ئەبێت کە گونجاون یاخود بۆ تەمەنی مناڵیش بەکارهێنرێت؟ بۆ تەمەنی مناڵش بەکارهێنرێت. جیاوازیان شتی تایبەت هەیە بۆ تەمەنی مناڵ یاخود هەمووی هەر بە یەک شێواز؟ نەخێر جیامان نەکردۆتەوە بەڵام بۆ نمونە کرێمێکی دژە چرچ یان کرێمێکی ڤیتامینە مناڵ پێویستی بەو جۆرە کرێمانە نییە زیاتر کرێمی ئەگزیماکە. کە بۆ وشکی بەکارئەهێنرێ یان ناڕەحەتی مناڵ زۆر یاری ئەکا لەناو تەپ و تۆزایە پێستی وشکە بێ ئەزیەتی پێ ئەگا ئەتوانن لەو حاڵەتەیا ئەو کرێمە بەکار بێنن. زۆر باشە خاتوو ڕۆژان ئەگەر باس لە پێستی سەر بکەین یانی پێستیش ئەویش بکو بەشێکی تر زۆر جار ڕەنگە و گرفتە هەبێ کەچە نازانم من خۆم نەم بۆ بەس هەیە باس کڕێش. کڕێش کڕێش. کێچ و کڕێش و ئەوانە بەڵێ. هەندێک ناوی جیاواز سەری ئەمانە یانی چارەسەر گیراوە هەیە بۆ چارەسەر بکرێ مەسەن قژەکە پێستەکەی هێور بێتەوە نەخورێت. لە ئێستایا من باسی کارەکەی خۆم بکەم یان بەرهەمەکانی خۆم بۆ وشکی چارەسەرمان هەیە هەمان کرێم کرێمی ئەگزیما کە ناوی ئەگزیمایە بەڵام بۆ زۆر زۆر شت بەکارهێنرێ هەر هەمان کرێمە توانی بۆ وشکی سەریش بەکاری بێنی هەستیاری سەر وشکی و سووربوونەوە و ناڕەحەتی هەندێک شتی تریشمان هەیە serum مان هەیە کە ئەویش بڵین زیاتر بۆ بەهێزکردنەوەی بۆ نەهێشتنی وشکی و مۆخۆڕکەیە بەڵام بۆ لانی نەخۆشی ئەمە ئەگزیمایە ناڕەحەتی ناو سەرە و کرێمە بەکە دوو کرێمە. ڕێنمایی بەڕێزتان چیە بۆ نەخۆشەکان کە بتوانن ئەو گیراوانە زیاتر بەکاربێنن چ سوودێک ئەگەیەنێ یان سوودەکانی چیە و زیانەکانی چین بەراورد بە ڕەنگە بە کۆمەڵێک موادی کیمیایی و ڕەنگە تەکنۆلۆژیا هەر بە شێوەیەکی گشتیش چۆن پێستیان بپارێزن لە وشک بوون لە. زۆر گرنگە ئێمە دەست پێ بکەین کە خۆمان تۆزێ ئاشنا بکەین بە پێکهاتەکانە. یانی زۆر بە دوای ئەوەیان نەچین بڵێین فڵانە بەرهەم ناوی هەیە یان فڵان کەس شتێکی بەکار هێناوە سوودی لێی بینەوە لەوانەیە شتێک بۆ کەسێک گونجاو بێ سوودی لێی بینی بێ بەڵام زیانی هەبێ بۆ کەسێکی تر دەست پێ بکەین خۆمان ئاشنا بکەین بە پێکهاتەکان من کێشەیەکی تایبەتم هەیە لەوە بگەڕێم چ پێکهاتەیە سوودی ئەبێ بۆ بۆ من و بۆ کێشەکەی من. لە ئێستاشە لە بازاڕ شتمان زۆر زۆرە شتی باشمان هەیە بەڵام بەداخەوە شتی خراپ زیاترە لە بازارە زۆر بەکارهێنانی کەلوپەل چارەسەرێک نیان خزمەت گەیاندنێک نییە بە پێستەکە هەوڵ بدەین چەند شتێکی کەم بەڵام باش بەکاربێنین جا چ بۆ قژمان بێ یان بۆ پێستمان بێ بە پێی پێکهاتە کەلوپەلەکانیش هەڵبژێرین بۆی تووشی کێشە نەبین کێشە بە شێوەیەکی گشتی پێستمان پاک ڕابگرین خۆپارێزیەکی باش بکەین لە هەتاوە. زۆر باشە خاتوو ڕۆژان زۆر سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ زانیارەکانت ماندوومان کردی دووبارە زۆر بەخێر سپاس بۆ ئێوە سپاس بۆ میوانداریەکەتان. دەست خۆش بێ.